دان پێدانانەکانی ئەدیبێک ناوی نوێترین کتێبی نووسەر و ڕۆژنامەنووس شاخەوان سدیقە کە لە یەک دوو هەفتەی ڕابردوودا چاپ و بڵاو کرایەوە. ناوەڕۆکی ئەم کتێبە گفتوگۆیەکی ئەدەبی هەمەلایەنەی نێوان شاخەوان سدیق و مامۆسا شێرزاد حەسەنی نووسەر و چیرۆکنووسی ناوداری کوردە و بە وردی لەسەر زۆر پرز وەستاون. بابەتەکانی نێو ئەم کتێبە بەسەر دوو تەوەردا دابەش بوون. لە تەوەری یەکەمدا نووسەر هەڵدەدا دیوە تاریکەکانی ژیانی شێرزاد حەسەن هەڵبداتەوە و بچێتە نێو ژیانی تایبەتی و خێزانیەوە کە هەر لە منداڵیەوە تا ئەو کاتەی دەچێتە بەر خوێندن و گەیشتن بە قۆناغی نێوجەوانی و سەرەتاکانی خوێندنەوە و نووسین و بڵاوکردنەوە. شێرزاد حەسەن بە ژیانێکی کولەمەرگی و هۆژاریەکی سەختدا تێپەڕیوە کە وەک خۆی دەڵێت باوکی هۆکاری ئەو هەژاری و نەهامەتیەیان بووە. هەرچی تەوەری دووەمە نووسەر تەرخانی دەکات بۆ ئاشکراکردنی تێڕوانینی شێرزاد حەسەن لەمەڕ ئەدەب و دنیا و پەیوەندی کۆمەڵایەتیەکان و ئاین و ئایدۆلۆژیە لەسەر تاک کە لەو ڕێگەیەوە دەوێت ئەزموونی شێرزاد حەسەن بۆ خوێنەران بگوازێتەوە. لە وەڵامی ئەو گلەییانەی بەشێکی زۆر لە خوێنەرانی بەرهەمەکانی بەردەوام لێی دەکەن و دەڵێن ڕەشبینی و نائومێدی بە تاک و خوێنەر دەبەخشێت، شێرزاد حەسەن دەڵێت: من ڕاستی ژیان دەگوازمەوە، هیچ کات نەمویستۆ پاڵەوانی وەهمی دروست بکەم. ئەم کتێبە لە 149 لاپەڕە پێکهاتووە لە بڵاوکراوەکانی دامەزراوەی کەریمی عەلەکەیە کە خاوەنداریەتی دەگەڕێتەوە بۆ دکتۆر تەها ڕەسوول.